ئێستا ئامادەم بۆ ئەوەی کە بە پێ بڕۆم. من بۆ ئەوەی کە بیپێوم بە پێ ڕۆشتنەکانم کاری ئاسان هەیە. لێرەوە دەست پێ دەکەین. هەندێک پڕۆگرام هەیە کە دەتوانن لەسەر تەلەفونە زیرەکەکانتان دایبەزێنن لە هەردوو سیستەمی iOS و ئەندرۆیدیشدا. بۆ نموونە pedometer یەکێکە لەوانە. ئێستا دەست پێ دەکەین کە هەنگاو بە هەنگاو دەیژمێرێ من چەند دەڕۆم. هەنگاوەکانم دەژمێرێت. 17 هەنگاو، 25 هەنگاو و بە هەمان شێوە. لە کاتی هاتنە دەرەوە لە شوێنە نیوچە تاریکەکانەوە بەرەو شوێنە ڕووناکەکان بیرم ناچێت. بۆ پاراستنی چاوم چاویلکە ئاسایەکەم لا دەبەم و چاویلکەیەکی ڕەش لە چاو دەکەم. بە پێڕۆشتنی خێرا یەکێکە لە باشترین وەرزشەکان بۆ پاراستنی سەلامەتی و لەشساغی مرۆڤ. بەڵام ئەو کاتەی کە باس لە بە پێڕۆشتنی خێرا دەکەین دەبێت لەوە تێبگەین یانی چی بە پێڕۆشتنی خێرا. لە ناو کەناڵی NRT دووەوە هاتووینەتە دەرەوە گەشتمە بەردەم گوندی ئەڵمانی هەتاوەکو ئێستا بۆ ئەوەی کە بزانم چەند پێ ڕۆیشتووم دەگەڕێمەوە بۆ مۆبایلەکەم. هەتا ئێرە 386 پێ ڕۆیشتووم. 392 پێ ئەگەر دەربکێ لای ئێوەوە 16 17 کیلۆ کالۆریم سووتاندووە لە ماوەی سێ خولەکدا. ئەم بە پێ ڕۆشتنە دەبێت بەلای کەمەوە لە ڕۆژێکدا نیو کاتژمێر بێ و لە هەفتەیەکدا پێنج ڕۆژ بێ. بەڵام بیرتان نەچێ کە ئەڵێین بە پێ ڕۆشتنی خێرا، ئەمەیان بە پێ ڕۆشتنی خێرایە. ئێستا لەوانەیە زۆرێکتان کە من دەبین لەو پاسە بڵێن ئای چەندێکە سواری پاس نەبووم. سەرکەوتنی پاس یەکێکە لەو شتانەی کە زۆر خۆشە و زۆریش گرنگە بۆ تەندروستی. لەبەرئەوەی جگە لەوەی کە پاس هۆکارێکی باشی گواستنەوەیە، وات لێ دەکا کەمێک زیاتریش بە پێ بڕۆی. لە وڵاتانی پێشکەوتووی دنیادا هۆکارەکانی گواستنەوە یەکێکە لەو شتانەی کە حکومەت زۆر گرنگی پێ دەدا، لەبەرئەوەی کە هەموو بەشەکانی کۆمەڵگا بە هەژار و دەوڵەمەند و کەم توانا و توانایارەوە سوودی لێ وەردەگرن. ئێستا ئێمە کە سوار بووین لەم پاسە سێ نەفەرین و جێگەی چوارمان گرتووە، بۆ هەر نەفەرێک تەنها 500 دینار کرێی ڕێگاکەیە کە 2000 دینار ئەکات. بێ زەحمەت ئەو پارە نێری بۆ پێشەوە کە بەڕاستی لە چاو هەر هۆکارێکی تری گواستنەوەدا هەرزانە ئەم پارەیە. ئەمەی کە لەبەردەستی مندایە ڕاپۆرتێکە کە لە وێبسایتی فەرمی حکوومەتی بەریتانیا وەرم گرتووە کە هاتوون هەندێک لە توێژەرەوەکان داتایان کۆکردووەتەوە لە ساڵی 1999 هەتاوەکو ساڵی 2012 کە داتای 68 هەزار کەس بووە و لەم 68 هەزار کەسە شیکاری داتای 27 هەزار کەسیان کردووە. زۆر سەرنجڕاکێشانە و بە شێوەیەکی سەرسوڕماوایی بۆیان دەرکەوتووە کە ئەو بەڕێزانەی کە لە هەفتەیەکا پێنج ڕۆژ بە پێ دەڕۆن، ڕۆژی نیو کاتژمێر بە بەردەوامی بە تێکڕایی BMI یان گڕمۆڵەی لەش یان کێشیان کەمتر بووە لەو کەسانەی کە کەمتر ڕۆشتوون. هەر دەرەنجامی ئەم توێژینەوەیە ئەوەشی دەرخستووە کە بە پێ ڕۆشتنی خێرا زۆرترین سوودی هەبوو بۆ خانمان و بۆ بەڕێزانی کە تەمەنیان لە سەروو 50 ساڵەوە بووە. لێکۆڵەرەوەکان گەشتونەتە ئەو بیروڕای کە پێشنیاری ئەومان بۆ بکەن کە ئەگەر بێت و هەر کەسێک لە هەفتەیەکە پێنج ڕۆژ لە ڕۆژێکە نیو کاتژمێر بە پێ بڕوا ئەوە دەکرێت لە ماوەی مانگێکدا بۆ خانمان ئەستوری کەمەر 4 سانتیمەتر کەم بکات و بۆ پیاوان 3 سانتیمەتر و نیو. بە مانایەکی تر بە پێ ڕۆشتنی خێرا بۆ پیاو و بۆ ژنیش باشە، بەڵام بۆ ژن زیاتر. لەبەر ئەوە زۆر گرنگە کە بە پێ بڕۆن. پاس لە وڵاتانی دەرەوەدا گرنگیەکی زیاتری هەیە تا لە وڵاتی خۆمان، لەبەر ئەوەی کە دەکرێ هەموو بەشەکانی کۆمەڵگا لێی سوودمەند بن و هەروەک بۆم باسکردن ئەمە یارمەتیدەرێکی مرۆڤە بۆی کە زیاتر بە پێ بڕوا. پاش ئەوەی کە من دەگەمە ئەو شوێنەی کە دەمەوێت، دوو مەوقیف پێش ئەو شوێنەی خۆم دادەبەزم بۆی کەمێک تر بە پێ بڕۆم و بە پاسێکی تر بەردەوام دەبم لەم گەشتەم بۆ ئەوەی کە چاوپێکەوتنێکی بەرنامەی لەشساغی ئەنجام بدەین و لەگەڵ ئێوەدا هەنگاوەکان دەژمێرم کە پیاوەمانە لەگەڵمان. لێرەشدا ئەم پاسەیان بەجێ دێڵم. سلام علیکم. یەکێک لە باشترین شتەکان ئەوەیە بۆ بەپێ ڕۆشتنی خێرا ئەوەیە کە لە بری بەکارهێنانی باڵابەر، ئەسانسۆر یان مەسعەد، ئەوەیە کە بە پێ بێن و بڕۆن. لەو کاتەوە سەروخوارەکەین بۆ ئەوەی کە بزانین باشترین شوێن لەم شوێنە یان جوانترین شوێن بدۆزینەوە بۆ تۆمارکردنی ئەم بەشەی بەرنامەکە. ئەو کاتەی کاتمە ژوورەوە 2000 پێم بڕی بوو، بەڵام ئێستە بووە بە 2713، واتە لە سەعا 25 ی ڕۆژێکم تەواو کرد تەنها بە یەک تاق. بۆ مەبەستی قسەکردن لەسەر چەوری و جۆرەکانی چەوری و چەوری باش و چەوری خراپ و ئەمانە میوانداری بەڕێز خاتوو هێرۆ ئیسماعیل پزیشکی پسپۆری هەناوی و جگەرەکەی. ئێوارە باش دکتۆرە. ئێوارەتان باش. سپاس بۆی کە ماندوومان کردی لەگەڵ خۆمانە. ئەڵبەتە من زۆر لە تۆ ماندووترم لەبەرەی بە پێ هاتووم لەو کاتەوە. لەم چەند ساڵەی دواییە لە دنیای دەرەوە بە تایبەتی قسەی زۆر لەسەر چەوری ئەکرێ. ئەوە ماوەی دە ساڵێکیشە لە وڵاتی ئێمە دەستکراوە بە قسەکردن لەسەری. بۆ نموونە ئێمە هەتاوەکو ساڵی 2003 و 2005 نەمان بیستبوو یان زۆر کەم بوو جەڵدەی دڵ و جەڵدەی دەماغ و ئەم هەموو شتانە و دواجار وتیان دروست بووە و ئینجا وتیان هی خواردنی بایعەکەیە و ئینجا وتیان هی چەوریە و ئینجا وتیان هی ڕۆنە و بۆم باس بکە خۆی ئەسڵەن چەوری بۆ لە لەشی مرۆڤا هەیە ئەگەر ئەوەنە خراپە بۆ ئەمە لە لەشی مرۆڤا بوونی هەیە؟ بەڵێ بێگومان چەوری یەکێکە لە پێکهاتە سەرەکیەکانی لەشی مرۆڤ، لە زۆربەی ئەندامەکانی لەشی مرۆڤا ڕێژەیەکی تایبەت چەوری هەیە، بۆ نموونە لە مێشکا، لە جگەرا، لە چاوا، لە هەند لە بڵین لە ژێر پێستا کە لە کەسی ئاساییا پێویستە چەوری هەبێ. باشە بۆ نموونە ئێستا ئێمە گەر ئۆکسجینمان نەبێ ناتوانین بژین، ئەگەر چەوریشمان نەبێ هەمان قسە ڕاستە؟ بێگومان ئەگەر چەوری نەبێ وەک وتمان چەوری یەکێکە لە پێکهاتەکانی وزە لە لەشا. ئەگەر چەوری نەبێت لە لەشا بێگومان ئەو کەسە نەک ناژی بەڵام وردە وردە ئەبێتە هۆی لە کارکردنی ئەو ئەندامانەی جەستەی هەروەها ئەبێتە هۆی ئەوەی کە ئەگەر لەم ماوەی پێشوە هەندێک کەس بینیبێتی لەو ناوچەی سووریا کە ماوەیەکی زۆر زۆر خواردن و بڵین وزیان پێ نەگەشت بوو کە ئەدبینین هەموو چۆن شکڵ و شێوازیان گۆڕا بوو پوکابەوە جەستەیان ماسولکەکانیان چکە هەروکو باسمان کرد لە ناو ماسولکەکانیشا ڕێژەیەکی ئاسایی لە چەوری هەیە واتە پێویستە وەکو وزە بۆ زۆربەی زۆری ئەندامەکانی لەش. باشە لەبەرەی سەر چەوری سەرچاوەی وزەیە بۆ جوڵە پێویستە ئەی جگە لەوە لە لەشی مرۆڤ هیچ بەشێک هەیە بۆ نمونە گەر من چەوریم تیا نەبێ موشکیلەم هەبێ لە دانیشتنا؟ بێگومان بێگومان چونکە وتمان لە ژێر پێستا لە ناو ماسولکەکانا بەشێکی لە چەوری پێکهاتووە لەبەرئەوە شکڵ و شێوازی لەشی مرۆڤ ئەپارێزێ. پێم وابێ لە ژێر پێستا سمت هەمووی لە چەوری دروست بووە وانیە یان چەوری و ماسولکەیە؟ چەوری و ماسولکەیە بێگومان لە لە پشت و لە سمتا ئەستوری بڵێین ئەو بارستایی چەوریەی کە لە ژێر پێستا هەیە زۆر زۆرترە لە بەشەکانی تری لەش لە هەندێ بەشی تری لەشا لەوانەیە بەو شێوەیە نەبێ بۆ نمونە ئەگەر دەست بێ لەسەر سنگت هەستەکەی هەست بە پەراسوەکانەکەی چەوریەکی تیایە بەڵام ڕێژەیەکی کەم بەڵام لە پشت و لە سمتا لەبەرەوەی زۆربەی کات مرۆڤ دائەنیشێ هێزێکی گەورە لەسەر ئەو شوێنانەیە لەبەر ئەوە پێویستە لەو شوێنانەیە ئەستورتر بێ واتە بۆ بۆی support ی لەش بکەوە بۆی بتوانی دانیشی بە ئاسوودەی باشە دکتۆرە ئەم چەوریە ئێمە عادەتەن ئەی خۆین بڵێن لە خواردنەوە دەستمانەکەوێت ئێمە لە مەڵقای باسمان لەوە کردووە کە ئەو بەشەی کە لەش کاری هەرسکردنی چەوریەکات و کاری کۆکردنەوە کاری سووتانی چەوریەکە پێم وابێت جگەرە وەنیە؟ بزەبت کاری جگەر چۆنە لە سووتانی چەوری یان لە کۆکردنەوەی چەوریە؟ بەڵێ ئێمە ئەو چەوری کە دەستمانەکەوێت لە خواردنەوە دەستمانەکەوێت بێگومان چەنەها جۆری چەوریمان هەیە کە دواییش باسیەکەین ئەو چەوریە کاتێک ئەخورێ لە ڕێی ڕیخۆڵەکانەوە هەڵئەمژرێ کە هەڵئەمژرێ ئەگۆڕێ بۆ بڵین خۆی بە شێوازێک هەیە لە خواردنە ئەگۆڕێ بە شێوازێک کە بتوانێت لە ڕێی خوێنەوە بگوێزرێتەوە بۆ جگەر. ئێمە پێویست ناکا ناوە زانستیەکانی بەکار دوای جگەر چی لێکا؟ دوای جگەر ئەیگۆڕێت هەنێکی ئەگۆڕێ بۆ وزە هەنێکی ئەگۆڕێ بۆ بڵین بۆ لە ناو خوێنا کە ئەوەی کە پێوترێ کە ئێمە لە فەحسا فەحسیەکەین وەڵێن چەوری خوێن بەشێکی لە جگەرا ئەو چەوری کە ئەیخۆین لە جگەرا ئەگۆڕێ بۆ ئەو جۆرە چەوریە بەشێکی تری بەکاری هێنێ وەکو وتمان بۆ وزە و بۆ چالاکی ئەندامەکانی لەش ئەوەی کە زیاد بێ ئەمێنێتەوە بێگومان کۆ ئەکرێتەوە و خەزن ئەکرێ لە جگەر. ئەتوانین بڵێین کارکردنی جگەر وەکو کارکردنی پڵیتەی زۆپا وایە؟ ئەتوانین بی بەڵێ لێکچوونێک هەیە لەو لەو بابەتە تۆ کە ئەوەی کە وەری ئەگری ئەگەر لەوە زیاتر بێ کە سەرفی ئەکەی بێگومان چی لێ بەشێک دەمێنێتەوە کە کۆ ئەبێتەوە لە ناو جگەرە. زۆر باشە دکتۆرە بۆ نمونە ئێمە زۆر دەمێکە حسەبم ئالەم هەموو ڕۆنەوەی کە هێناومە لەگەڵ خۆمە با لەمانە دەست پێ بکەین کە من خۆم زۆرم حەز لێیە. ئەمە پێڵێن ڕۆنی هیز یان ڕۆنی کوردی کەرەی کوردی پێم وایە بەجار بەجاریش پێ ئەڵێن. ئەمە بۆ نمونە من بیستومە خەڵک هەیە بەتایبەتی وان کە خەڵکی لادێکان ئەڵێ من باپیرم هەر نان و کەرەیە خوارد هەر نان و ڕۆنیە خوارد سەد ساڵیش ژیا و عەیبی نەبوو. ئەی ئێستا خۆ خەڵک نان و کەرەش ناخوا بۆ ئەوەنە ناژی و توشی جەڵدەش ئەبێ؟ ڕاستە ئەمە پرسیارێکی زۆر گرنگە. ئەم جۆرە کە پێی وترێ ڕۆنی هیزە یاخود کەرە هەر 100 گرام 80 گرامی چەوریە. 80% چەوریە. بەڵێ یانی 100 گرام لەمە 80 گرامی چەوریە. ئەو چەوریەش یەک جۆر نییە چەند جۆرێکە. بەشی زۆری یانی تەقریبەن ئەتوانین بڵێین نیوەی 50 گرامێکی saturated واتە چەوریە تێرەکانە کە ئەمە جۆرێکی باش نییە لە چەوری. باشە. ئەوەی دوای ئەو چەوریەکانی تری ئەوەی کە پێوترێ ناتێرەکان تاک ناتێرەکان و فرە ناتێرەکان ئەوەی کە بە monounsaturated polyunsaturated بەم شێوەیە ئەمە یەکێکە لە سەرچاوە کانی کە لە گیانەوەرەوە دەستمانەکەوێت بۆچی ئەوسا ئەمەیان خواردووە و تووشی هیچیش نەبوون و ئێستا کە خەڵک ئەتوانین بڵێن کەمتر لەوسا ئەم چەوریە بەکارێنێ بەڵام ڕێژەی چەوری خوێن و بڵین ئەو ئاکامانەی کە لێەوە دروست دەبێت زۆرترە لەبەر ئەوەی مرۆڤ لە سەردەمی کۆنا شێوازی ژیانی جیاواز بووە. باشە. ئەوەی کە لە بەتایبەتی ئەوەی کە لە لادێ ژیاوە زۆربەی لە بەیانیەوە هەتا ئێوارە خەریکی چالاکی بووە کاتی ئەوەی نەبووە دانیشێت و سەیری تەلەڤزیۆن بکا یا مەسەلەن زۆربەی ژیانی بریتی بووە لە کارکردن. ئەمە یەک. دوای ئەوە ئەوانەی کە لە ناو شاریشا ژیاون زۆربەی ئەوەڵێن ئێمە کاتی خۆی برنجی کوردی و ڕۆنی خۆماڵی ئەوانەمان بەکارهێناوە بەڵام تووشی هیچ نەبووین. ئەها باش ئەوان بۆ تووش نەبوون خەڵکی شارەکە. بۆچی؟ لەبەرئەوەی ئەگەر ئێمە پرسیار بکەین لە بڵێین لە نەنک و باپیران یاخو هەنێک کەس لە دایک و باوکی ئەڵێ کاتی خۆی بەم شێوەیە نەبووە هەفتەی یەک جار بڵێین چێشتیان لێناوە. باشە ئەوانی تر ڕۆژەکانی تر چیان کردووە؟ ڕۆژەکانی تر شتی سووکیان خواردووە بۆ نموونە جاری وا هەبووە نان و دویان خواردووە ینی جاری وا هەبووە ئەڵێن شێلممان خواردووە ینی لە ژەمەکانە ئەگەر لەوانەیە لە تر لە ساڵانی هەشتاکانەوە لە هەفتاکانەوە بە زۆری شێوازی ژیان گۆڕابێت بەڵام بیریشن نەچێ ئەم مەسلەی چەوریە خۆ ئەوە نییە بڵێن لە ماوەی ساڵێک و دوو ساڵا کاریگەری هەبێ ینی ئەو کەسەی کە ئێستا چەوری خوێنی بەرزە هی ئەوە نییە ئەم هەفتەیە چەوری خواردووە لەوانەیە لە تەمەنی گەنجێتیەوە بە شێوازێکی زۆر زۆر ئەو چەوری خواردبێ و کەڵەکە بوو بێ پاشان ئاکامەکانی لێ دیاریە بێ. زۆر باشە دکتۆرە خان باسی چەوری باش و چەوری خراپت کرد ئێمە ئەڵقەیەکمان کرد تایبەت بە نەخۆشەکانی دڵ کە پێم وابێ خۆشت بینەری ئەو ئەڵقەیە بووی لێوە باسمان کرد کە لە خوێنا چەوری باش هەیە و چەوری خراپ هەیە و چەوری باش کاری ئەوەیە کە مەسەلەن لە ناو ملوولە خوێنەکانە چەوری هەڵگرێت و لە جگەرای نیشێنێ چەوری خراپی شێوەیە کە لە جگەرەوە هەڵیگرێ و باتە ملوولە خوێنەکان لە برەو پێوترێ خراپ بەڵام تۆ باسی ئەوەش کرد ئەم ڕۆنە لە سەیا پەنجای چەوری تێرە یان چەوری خراپە ئێمە گەر بینە دەرۆ لە لەش بۆ ئەو سەرچاوی چەوریانی کە وەرگن ئەو ڕۆنانی کە وەرێگەین بە هەمان شێوە ڕۆنی باش و خراپیش هەیە؟ بەڵێ بێگومان هەر وەکو وتمان سەرچاوەکانی چەوری یاخود سەرچاوەکانی ڕۆن کە بۆ لەش پێویستە بە شێوەیەکی گشتی و ئەگەر جۆرەکانی باس کەین ئێمە سێ جۆری سەرەکیمان هەیە جۆرێکیمان هەیە پێوترێت چەوریە تێرەکان کە بە زۆری سەرچاوەکەی لە سەرچاوە ئاژەڵیەکانەوە دەستمانەکەوێت وەکو بۆ نمونە کەرە یاخود ڕۆنی خۆماڵی. جۆرێکی ترمان هەیە کە بەس یەک شت هەیە لێرە ئێمە کە ئەڵێین مەسەلەن کەرە بەشێکی زۆری ڕاستە چەوریە تێرەکانە بەڵام ئەوانەی تریشی تێدایە. یانی ناتێرەکانیشی تیایە و باشەکانیشی تیایە. بەڵێ باشەکان تیایە بەڵام بە ڕێژەیەکی کەم. کەمتر باشە. هەرچی چەوریەکانی ترە بۆ نمونە ئەوەی سەرچاوە ڕووەکیەکان وەکو گەنمەشامیە، زەیتی زەیتونە، ئەم جۆرانە ڕێژەیەکی زۆر لە ناتێرەکانی تێدایە چەوریە ناتێرەکان کە ئەمانە لەگەڵ چەوریە ناتێرەکان بێگومان ئەمانیش چەوریەکانی تری تێدایە بەڵام بە ڕێژەیەکی کەم بەڵام ئەگەر لێکی بینەوە بەشێکی زۆری چەوریە ناتێرەکانە کە ئەمانە سوودی هەیە جۆرێکی ترمان هەیە کە لە خواردنە دەریایەکانەوە واتە ماسی و ڕۆبیان و هەندێک شتی ترەوە دەستمان ئەکەوێت کە ئەوانە ئەوانش هەر جۆرێکن لە ناتێرەکان ئەوەی کە ئێستا لە کراوە بە حەبوو زۆر خەڵک بەکارێن omega three ئەوەی کە لە چەوریە بەسوودەکان و ئەتوانین لە سەرچاوە خواردنە ئاویەکانەوە دەستمان کەوێت. باش ئینجا بەمێن سەر مەوزوعی خواردن و خواردن لێنان. ئێستا من دەچم بۆ بازاڕ بۆ ماڵ و منداڵ شتە کڕم. من خۆم یەکێکم لەوانەی بۆ من حەزم لە ڕۆنی تەنەکە زۆرە. باشە جگە لەوەی کە ڕۆنە هیزەکەوە هیچەوە مەوزوعێکی ترەوە تایبەتە. ئەم ڕۆنی تەنەکانە بکڕم باشە یان ئەو زەیتەکەش دوو جۆر سێ جۆر زەیتم لە بەردەستایە. باشە ئەم ڕۆنی تەنەکانە بکڕم یا ئەم ڕۆنی زەیتانە بکڕم یان هەردووشیان بکڕم؟ بۆ ئەوەی کە چەوریەکی بڵین تەندروست بەکاربێنی پێویستە چەوریە ناتێرەکان بەکاربێنی. ناتێرەکان یانی ئەمانە؟ بەڵێ سەرچاوە ڕوەکیەکان. سوودێکی زۆری هەیە و بەڵام تەبان هەر وەکوتمان بە شێوەیەکی ئەبێ کەم لە خواردنیشا بەکاربێن نەک بە شێوەیەکی زۆر بەکاربێنی بڵێ قیناکە ئەمە. ئەی ئەگەر هەر بەکاری نێنی چیە؟ ئەگەر هەر بەکاری نێنی تۆ کۆمەڵێ ترشە چەوریمان هەیە کە پێوترێ ترشە چەوریە سەرەکیەکان پێویستە تۆ دەستت کەوێ لەش پێویستی پێیەتی لەبەرئەوە ئەبێ بەکاری بهێنی. باشە کە بەکاری هێنی ئێستا بۆ نمونە باوترین خواردن لە ژەمەکانی ئێمە لە کوردستانە بڵێ لە سلێمانیشا برنجە. برنج بە قوبوڵی ئەکرێ و بە پڵاویش ئەکرێ. بە سەدان جار بیستومە دەڵێم پڵاو باشترە لە قوبوڵی. ئەگەر قوبوڵەکەمان لێنا کە بەلەزەتترە تامی خۆشترە قوبوڵەکە بە زەیت لێ بنێین یان بە ڕۆن لێ بنێین؟ باشتر وایە بە زەیت لێ بنرێ بێگومان. ئەی بەلەزەتەکەی بۆ بەس تۆ ئەوم تێگەێنە بۆچی ڕۆنی تەنەکە کە مەسەلەن ئێوە پزیشکەکان ئەڵێن خراپە ڕۆنی هیزکەڵێن خراپە بۆ ئەوەنە بەلەزەتە؟ ئەو ڕۆنانەی کە بڵێن کە ئاوا تون کراوەتەوە وەکو بڵێن بە کوردێکی خۆمان هەندێ process ی بەسەرا هاتووە پێوترێ هایدرۆجین کردن ئەوە وای لێ ئەکا کە زیانی هەبێ بۆ لەش و هەر وەکو چۆن کە مەسەلەن هەر لەو زەیتانە ئەگەر بەکاری بێنی گەرمیکەی یاخۆ پۆشت سوورکردنەوە بەکاری بێنی ئەڵێن نابێ جارێک کە بەکاری بێنیتەوە هەمان کرداری بەسەرایەت واتە پێکهاتەی ئەو چەوریە ئەگۆڕێت لەبەر ئەوە زیان بەخشە بۆ لەش. یەعنی ئەم ڕۆنی تەنەکانە تۆ پێم ئەڵێی بە هەمان شێوە لەو پێش وەکو ئەمە شل بووە بەڵام هەر وەکو سوور کردنەوە بەکار هاتووە کوا سەر تۆ کوا ئەمە زەیتێک بەکار بێنی دووەم جار بە بەکار ئێنی؟ بەڕاستی خۆی ئەوە لە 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 چۆن ئەڵێی لە کارگەیەکەوە بۆ کارگەیەکی تر ئەگۆڕێ هەنێک لەو ڕۆنانە هەیە سەرچاوەکەی ئاژەڵیە وەکو کەرە بەڵام هەندێ کرداری بەسەر هاتوو هەندێکیان سەرچاوەکە ڕوەکیە بەڵام ئەو hydrogenization ەی بۆ کراوە بۆ بەهۆی ئەوەی کە بەو شێوەیە بەکاربێنرێت. ڕەق بێ باش من جگە لەوە لەم زەیتانەی کە هەیە کە باست کرد زەیتی گەنمەشامی و زەیتی گوڵە بەڕۆژەکە وا بڵێن لە باوترین جۆرەکانن لەم چەند ساڵەی دوای ئەمەشم بینی و بەڕاستی لەسەریشی خوێندمەوە کە پێم وابێ بە کوردی تۆ وتت کەتانی پێوترێ پێش بەرنامەکە. بەڵێ بەڵێ. من خوێندمەوە لە سەرچاوەکانی حکومەتی بەریتانیا ئەڵێ ئەمە لە ڕۆنە باشەکانە وایە یەکێکە لە ڕۆنە باشەکان بەڵێ تۆکەتان ئەڤۆگاتۆ ئەوە ئەو دوانە یەکێکن لە سەرچاوە باشەکان باشە من تا ئێستا زەیتون باشە ئەس بە زەیتونەکە یەک دەقە بخەینە ئەم لا من تا ئێستا ئەڤۆکادۆم نەدیوە ڕۆنی ئەڤۆکادۆ بەڵام ئەڤۆکادۆم وەکو میوەیەک دیوە بڵێ خواردنێک دیوە ئەگەر ئەڤۆکادۆکە هەر بە کەوچک بیخۆی و کاتە ئەو چەوریە سوود بەخشانە وەرەگری کە پێویستی پێیەتی. بێگومان هەر وەکو چۆن ئەگەر ماسی بخۆی باشترە وەک لەوەی کە تۆ بە حەب omega three ەکە بخۆی لەبەرەوەی سەرچاوە سروشتیەکەیە. باشە دکتۆرە من ئێستا لە ماڵەوە بۆ نمونە کە زەڵاتە دروستەکە هاتن زەیتی زەیتونی پیا ئەکەین زەیتی زەیتون لە کامانەیە باشەکانە یا خراپەکانە؟ زەیتی زەیتون لە باشەکانە کە ناتێرەکانی تیا. ناتێرەکانە دکتۆر ئەوەی کە من بیستومە لە زانستی پزیشکیە هەموو شتێک بە کەمی باشە بە زۆریش خراپە هەمان قسە بۆ ڕۆنە ناتێرەکانیش ڕاستە؟ بێگومان بێگومان بۆ ئەوانەش ڕاستە کە لە ڕادەی دیاریکراو بەکاری بێنی بێگومان سوود بەخشە بەڵام ئەگەر ئەوانەش زۆر بەکار بێنی زیانی خۆی هەیە. زۆر یانی چی؟ بۆ نمونە من هەموو ڕۆژێک زەڵاتە ئەخۆم هەموو ڕۆژێک زەیتی زەیتونی پیا بکەم خراپە؟ تۆ ئەو بڕێک کە پیاکەی بڕێکی ئەوەنە زۆر نییە تا کاریگەریی زۆری هەبێ و هەروەها شتێکی کەش هەیە کە ڕۆڵی هەیە لەمە ڕادەی چالاکی تۆ، ڕادەی وەرزشکردنی تۆ، ئەمانە هەمووی کاریگەری هەیە، تۆ ئەگەر هەموو ڕۆژێ ڕاستە بەکاری بێنی بەڵام چالاکیەکی زۆرت هەبێ ئەو وزەی کە وەری ئەگری زۆربەی زۆری چۆن ئەڵێی بیسوتێنیتەوە بیسوتێنی هیچ کەڵەکە نەبێ لە جگەرە ئەو مانای ئەوەیە شتێکی خراپ نییە. باشە دکتۆرە من ئەنواعی تری چەوریم بیستووە بۆ ئێستا تۆ باسی دوو جۆر کرد تێر و ناتێر جگە لەوە تریکتم بیستووە trans fat ی پێ ئەڵێن sad fat ی پێ ئەڵێن ئەم trans ە لە کوێ هەیە بالضبط؟ بەڵێ ئەگەر لە ڕووی خراپیەوە ئێمە دەست پێ بکەین یەکەم trans ە دووهەم تێرەکانە سێهەم ناتێرەکانە. باشە trans fat کامیانە؟ بۆ نمونە ئێستا من ئەم تاکە شت کە ماوە لەسەر ئەم مێزە کە ئاماژەم پێنایەوە ئەمایانە کە بڵێن ئەمە سۆسی ئەوەیە کە ئەیکەن بە خواردنە سورۆکراوەکانە بە تایبەت هەمبەرگە و شفتە و ئەمانە. بەڵێ. پێم نەڵێ ئەوایانە. بەداخەوە ئەوەیانە. بەداخەوە ئەوەیانە. باشە ئەم trans fat ە لە چی و چیە بالضبط لەو شتانەی کە لە بازاڕا هەیە؟ مایۆنیز، هەندێ لەو گیراوانەی کە بۆ زەڵاتە بەکارێنێ یا لەگەڵ وەکو جەنابت وتت لەگەڵ خواردنە سوورەوکراوەکانە بەکارێنێ ئەوانە. بڕی ئەم trans fat ەی تێدایە. باشە کەواتە ئێستا ئێمە زانیمان چەوری لە خوێنا بەچی بەرز ئەبێتەوە، خواردنی سورۆکراو بە دەرەجەی یەکەم، بەڵێ. بە تایبەتی ئەگەر خواردنە سورۆکراوەکە بە ڕۆنی ڕەق بێ یان بڵێین بە ڕۆنی تەنەکە بێ، بەڵێ. بەڵام ئەگەر بە ڕۆنی زەیت بێ کەمترە، بەڵێ. و هەروەها trans fat ەکان کە لە هەموویان زیاترە. بەڵێ. ئەم قاپەی کە لەبەر دەستمایە بەڵێ. زەڵاتە، ئەمە چۆن لەگەڵ بەری لەگەڵ چەورییە؟ زەڵاتە بێگومان لە سەوزە و لە میوە دروست دەکرێت بە شێوەیەکی گشتی ئەگەر بەس زەڵاتەکە خۆی بێ کاریگەری نییە لەسەر چەوری بەرزکردنەوە واتە بڕێکی چەوری زۆر زۆر ئەتوانین بڵێین کەمی تێدایە کە نابێ بەهۆی ئەوەی کە زیان بەخش بێ بۆ لەشی ئەی ئەگەر واکە زەڵاتە یارمەتی سووتانی چەوریش با وابزانم وانییە؟ بێگومان تۆ کە خواردنێک بخۆی وزە سەرفەکەی بۆ ئەوەی ئەو خواردنە چۆنەڵی هەرس بکرێت و ئەوانە بێگومان ئەوە یەکێکە لە هۆکارەکانی کە سەوزە و میوە ڕۆڵی هەیە. ئەی ئەو dressing انەی کە ئەکرێ بەسەر زەڵاتەیە، ئەو شلانەی کە هەیە ئەکرێ بەسەر زەڵاتەیە، ئەوانە چین؟ ئەوانەی کە وەکو وتمان چەوری چەورە و وەکو trans fat ی تێدایە ئەوانە بێگومان زیان بەخشە. هەرچەنە یانی زۆربەی زۆری زەڵاتەکان خوێی پێ ئەکرێ بەس باشتر وایە باشتر وایە یا کەمێکی پێ بکرێ یا هەر پێوەی نەکرێ. باشە من جگە لەوە تۆ باست وتت زەڵاتە سەوزە و میوەی تێیە میوەش یارمەتیدانی سووتانی چەورییە. لەبەرئەوەی کە چەوری عادەتەن لە دوو شتا زۆر باس دەکرێت، نەخۆشیەکانی دڵ و دابەزاندنی کێشە. من ویستومە بە خەڵکیان وتووە بۆی کێشە دابەزێ میوە مەخۆ، فڵان میوە، فڵان میوە، فڵان میوە مەخۆ. بەڵام ئەوەم لە هیچ شوێنێکی دەرەوە نەخوێندووەتەوە، تەنها شتێکە لە کوردستان ئەیبیستم. بەڵێ. بە شێوەیەکی گشتی میوە و سەوزە یەکێکە لە لەو سەرچاوانەی کە بڕێکی زۆر لە ڤیتامینەکان و لە کانزاکانی تێدایە. ئەمانە بەسوودن بۆ لەش و هەر مرۆڤێکی لەشساغ، هەر مرۆڤێکی ئاسایی پێویستە لە ڕۆژێکا پێنج کە پێوترێت serving، پێنج جۆری جیاواز لە سەوزە و میوە بخوا، بۆ نموونە، خەیارێک، پرتەقاڵێ، سێوێک، تۆزێک کەرەوز، تۆزێک پیاز، بڕۆکۆلی بۆ نموونە، یانی پێنج جۆری جیاواز ئەبێ لە ڕۆژێکا بخوا، یەکێکە لە شتە سەرەکیەکان کە ئەبێ مرۆڤ بیخوا. پرسیارەکە بۆ دووبارە ئەکەمەوە، خواردنی میوە دەکرێ مرۆڤ قەڵەو کا؟ بە شێوەیەکی گشتی نەخێر، بەڵام خواردنی بە شێوەیەکی زۆر زۆر وشە و درەنگ و بخەویت ئەمە ئەو باسێکی ترە، بەڵام ڕۆژانە بۆ نمونە ئێستا مەجارە دەمەوە ئێوارێ هیچ کێشەیەک نییە میوەیەکی دیاریکراو بخۆم شوتی بخۆم شیلک بخۆم یان هەر شتێکی بە تایبەتی ئەگەر پێش نان خواردن بیخۆی لەوانەیە سوودیشی زۆر زۆر بێ لەبەرئەوەی تۆ وا ئەکا لە ژەمەکە خواردنێکی کەمترت بۆ بخورێ و سوودیشی لێ ببینی. زۆر باشە جگە لەوانەی کە باس کرا لە سەوزە و میوە و لەو ڕۆنانەی کە باس کرا چ شتێکی تر هەیە کە پەیوەندیدارە بە lifestyle ی مرۆڤەوە و دەکرێت چەوری بەرز بکاتەوە؟ بۆ نموونە جگەرە کێشان و مەی خواردنەوە دەکرێت چەوری بەرز بکاتەوە؟ بێگومان بە تایبەتی مەی خواردنەوە، مەی خواردنەوە ئەبێتە هۆی جۆرە حاڵەتێک لە جگەرە ئەگەر لە ڕێژەی دیاریکراوی خۆی بێگومان زیاتر بێ ئەوەی کە ڕێگە پێدراوە لە پیاوە لە هەفتەیەکە 21 وەحدە ئەگەر هەر وەحدەیەک هەشت گرامە ئەگۆ هینی تایبەتی خۆی هەیە بەپێی جۆری خواردنەوەکە ئەگۆڕێ هەریەکە و لە سەدا چەنی کحولی تێدایە و لە ژنانیشا حەڤە unit واتە حەڤە یەکە لەونە زیاتر بێت ئەبێتە هۆی ئەوەی کەڵەکەبوونی چەوری لە جگەر و ئاکامی خراپی ئەبێ و لەسەر جگەری مرۆڤ. مەبەستی قسەکردن لەسەر بڕی مەعقول لە خواردنەوەدا، هاتوومەتە یەکێک لە شوێنانەی کە خواردنەوەی تێدا پێشکەش دەکرێت لە شاری سلێمانی. هەڵبەت وەکو ئەڵقەی پێشوو باسمان کرد ئێمە گرنگ نییە بەلامانەوە کێ دەخواتەوە و کێ ناخواتەوە، بەڵکو ئەوە گرنگە بەلامانەوە کە خواردتانەوە زیادەڕەوی نەکەن لە خواردنەوەی کحولدا. من بە بەکارهێنانی حاسیبەیەکی بچووک و بە هاوکاری کاک مایۆر. ئێوارە باش. ئێوارە باش. زۆر سپاس. هاتووینەتە ئێرە بۆی کە عەزێتی ئەو بەین بۆی کە پێمان بڵێ جۆرە جیاوازەکانی خواردنەوە چین و چەندێک لە کحولیان تێدایە. Mr. Mayo, could you please tell me the different types of the alcoholic drinks here and the percentage of the alcohol in them? Uh, starting we'll go with the wine. This is the wine. It has like 13% of alcohol. 13%. ئەمەیان شەرابە، شەراب لە سا سیانزە کحولی تێدایە، جا بۆی کە بزانن ئەمە دەبێ بەشی چەنێکتان بکا، مەسە لە پێشەوە لە کامێرەکە دەبین کە لە سا سانزە کحولی تێدایە، پێویستە بڕی کحولەکەی کە تێیدایە لێکدان بکرێت بە بڕی ئەو مەشروبە چەنێکە، بۆ نمونە this is a 13%, 13 and a half, yeah, and what's the total volume it's 750 yeah. لەبەرئەوە ئەستەمە سیانزە و نیوی تێدایە لەسەر حاسیبەکە دەینووسم سیانزە و نیو ئەمە لێکدانی دەکەم بە بڕی مڵەکەی چەندێکە 750 ئەم ژماری کە بۆم دەردەچێ دابەشی دەکەم لەسەر هەزار ژمارەیەک دەردەچێ ئەو ژمارەیە دابەش دەکەم بە سێ کە دەکاتە ژمارەیەک لە کۆتاییدا بریتە لە 3.3 واتە پێویستەکە. ئەم بڕە لە شەراب بەشی سێ شەو بکات، واتە لە سێ شەودا نابێت لەوەندە لە شەراب زیاتر بخورێتەوە. Okay that's wine something a bit stronger. A bit stronger. We go for whiskey. Okay. That's 40% alcohol volume. ئەمەش ویسکیە 40% 40% تێدایە بەڵام ئێمە دوو جۆری جیاوازمان هەیە. This is a bottle. This is a bottle, yeah. Yeah. ئەمە پێی دەوترێت قاپ لای ئێمە، ئەمەش پێی دەوترێت چارەک، بەڵام لە بۆری کە چارەکەکە زیاتر بەکاردێ نمونەکەتان بە چارەکە ویسکی بۆتان باس دەکەین. زۆر باشە. چارەکێک ویسکی This is 200 ml. Yeah, okay. ئەمەیان چۆن چۆنی لێکدان دەکەین ئێستا لە خواری شاشەکە بۆتان دەنووسرێت ڕێژەی سەدێکەی کە بریتیە لە 40 لێکدانی دەکەین بە بڕەکەی کە بریتیە لە 200 مل دابەشی دەکەین لەسەر 1000 و دیسانە دابەشی دەکەین لەسەر سێ کە دەکاتە 2.6 واتە پێویستە ئەم بڕە لە ویسکی بەشی دوو شەو و نیو بکات. Okay something a bit stronger please. A bit stronger you can go for vodka. It's like 42% alcohol volume. Okay ئەمەیان ڤۆدکایە لە سایە 42 تێدایە. دووبارەی دەکەمەوە this is 200 ml also. Yeah, same. Okay چی دەکەین بڕی کحولەکە 42 لێکدان بە 200 دابەش بە 1000 و دابەش بە سێ دەکاتە 2.8 واتە ئەمە دەبێت نزیکەی سێ شەو بەشتان بکات بۆ خواردنەوە ئەمە چارەکێک لەم جۆرە ڤۆدکایە okay something else. Something else we have a arak. That's the most popular over here. Okay. It's like 53% of alcohol volume. Okay ئەمەیان عارەقە this is popular here. Yeah, it's popular. کەسارەکە دەکەین. بەڵێ ئەم جۆرە لە عارەق لێرە زۆر بەناوبانگە و زۆر دەخورێتەوە کە لە سەیا 53 کحولی تێدایە. ئەم لێکدان و ژمارانە بۆچی دەکەین ئێمە؟ بۆی بۆمان دەربکەوێت کە کە ئەمە دەڵێن هەر unit ێک لە کحول بریتیە لە 8 گرام لە کحول بۆی بۆمان دەرکەوێ هەر یەکێک لەمانە لەم چەند unit ی تێدایە. دووبارەی دەکەمەوە لە سەیا 53 53 لێکدان بە 200 دابەش بە 1000 دابەش بە سێ دەکاتە سێ و نیو، واتە پێویستە ئەم بڕە لە عارەق بەشی سێ شەو و نیو بکا بۆ خواردنەوە و بە هەمان شێوە دەتوان بۆ هەموو جۆرە خواردنەوەیەکی تر ئەم دابەشکردنانە بکەن. Okay something that's daily use. Daily use like people most go for a beer. Okay. That's like 5% of alcohol volume. Okay. And the bottle is like 330 ml. 330 ml yeah. Okay. ئەمەیان بیرەیە کە خەڵک بە شێوەیەکی ڕۆژانە دەیخواتەوە. بیرە لە سایە پێنجی تێدایە کە دەڵێن لە سایە پێنج پێنجەکە لێکدان دەکەین بە ئەمان 330 ملە 330 دابەشی دەکەین بە 1000 و دابەشی دەکەینەوە بەسەر سێدا دووبارە ئەمە دەکاتە 0.5 واتە نیو واتە دەتوانن لە ڕۆژێکا دوو بیرەی ئاواهی بخۆنەوە. ئەمەی کە باسی دەکەین تەنها ئەوەیە کە ڕێبەری وڵاتان پێی دەڵێ بڕی مەعقول لە خواردنەوە، واتە کە زیادەڕەوی مەکەن لە خواردنی کحولدا، واتە لەو بڕانە زیاتر مەخۆنەوە کە بانگەشەی پێدرا. بۆتان دووبارە دەکەمەوە بە خێرایی ئەو بڕە چۆن چۆنی ئەژمار دەکرێ، ڕێژەی سەدی لێکدان بە مل دابەش بە 1000 و دابەش بە سێ جارێکی تر، یان ئەگەر کورتتری بکەینەوە ڕێژەی سەدی لێکدان بە مل دابەش بە 333 ئەو کاتە بۆتان دەردەکەوێت کە پێویستە ئەو کحولە یان ئەو مەشروبە کە دەیخۆنەوە بەشی چەنێکتان بکا. ئێمە هیوادارین هیچ بەڕێزێک لە ئێوە زیادەڕەوی نەکا لە خواردنەوەی کحولدا بۆ پاراستنی جگەری، بۆ پاراستنی دڵی و بۆ پاراستنی سەلامەتی گشتی لەشی. باش بۆ سووتاندنی چەوری یان بۆ خۆلاوازکردن بەتایبەت خۆ سووتانی چەوری کە جگەرەوە بابەتی پسپۆرەکەی جەنابتە چی بکەین باشە خۆمان لە خواردن بگرینەوە؟ بێگومان ئێمە چەند چەنەها توێژینەوە هەیە لەسەر ئەم بابەتە لەبەرئەوەی ئەم بابەتە بۆ بە بابەتی سەردەم مەسەلەی قەڵەوی و زیادبوونی کێش و چەوری جگەر و ئەمانە لەم ساڵانەی دواییە بۆتە بابەتێکی زۆربەی زۆری لێکۆڵینەوەکان. ئێمە چەوریمان هەیە لە جگەرە یا ئەوەتا ئەبێ کەم بخۆی ئەوەی کە سەرچاوەی وزەکەت کەم بکەیتەوە یا ئەوەتا ئەبێ زیاتر سەرفی کەی یا ئەوەتا بێ هەردووکیان بکەیت. کامیان لاموی باشترە؟ بە گوێرەی توێژینەوەکان ئەبێ هەردووکیان بکەیت. یانی کەمیش بخۆیت و وەرزشیش بکەی؟ بێگومان. ئەگەر کەم بخۆی بە تەنیا چی ڕوو ئەدات؟ لەگەڵ ئەوەی کە ئەو چەوریەی کە لە ناو لەشی توایە هەنێکی سەرفە بێ لەگەڵیا پرۆتینی ناو ماسولکەکانیش سەرفە بێ ئەمە ئەبێتە هۆی پوکانەوەی ماسولکەکان کە ئەمە ئاکامێکی زیان بەخشە بۆ سەر لەشی مرۆڤ. لەبەر ئەوە بە تەنیا کەمکردنەوەی خواردن نابێتە هۆی دابەزانی کێش، ئەبێتە هۆی دابەزانی کێش بەڵام بە ڕێژەیەکی زۆر زۆر کەم. و بە شێوەیەکی ئەتوانین بڵێن تەندروست نییە. بەڵام ببورە ئەگەر بە تەنیا ئەو کەسە هەنێک کەس هەیە باشە ئەڵێ باشە من بەس وەرزشەکەم خواردن کەم ناکەمەوە. ڕاستە ئەمەش دەبێتە هۆی دابەزانی کێش بەڵام بە ڕێژەیەکی زۆر زۆر کەم. چەوریش دابەزێنێ تەبعەن لەگەڵ کێش. بەڵێ چەوری دائەبەزێنێ سوودیشی ئەبێ بۆ لەش لە ڕێی کۆنتڕۆڵکردنی زەختەوە پەستانی خوێنەوە لە ڕێی کۆنتڕۆڵکردنی شەکرەوە بەڵام لەوانەیە ڕادەی کێش دابەزاندنەکەی زۆر کەم بێ ئەگەر بێت و ئەم دوانە. پەیوەندیدار بە سووتاندنی چەوریەوە چی؟ بێگومان ئەبێتە هۆی سووتاندنی چەوری وەرزشکردن. بۆ نمونە تۆ ئەگەر یەکێک ڕۆژانە بڵین ئەڵێ من بە پێ هاتوچۆ ئەەکەم ئەگەر بە نمونە بهێنینەوە ئەڵێ یەک میل بڕۆیت 100 کیلۆ کالۆری سەرفەکەیت ئەگەر ئەو کەسە بەپێی تەوان ئێمە هەر کەسە و ڕۆژانە چەند وزەی پێویستە بەپێی تەمەن و بەپێی ئەوانە بەڵێ ئەگەر بۆی حساب بکەین و بەپێی مقارنەی بکەین لەگەڵ ئەو ماوەی کەس ئەو کالۆری کە سەرفی ئەکا لە ڕۆژانەیا بێگومان سوودی لێ بینێت. باشە خاتوو هێرۆ من بۆ ئەم بەرنامەیە تێستێکم لەسەر لەشی خۆم کرد ماوەی سێ هەفتە هیچ جۆرە وەرزشێکم نەکرد و بەڕاستیش زیادەڕۆیشی زۆرم کرد لە خواردنی چەوری و کاربۆهیدرات و شەکر و ئەمانە ماڵی خۆشیان بوو سێ هەفتە دوای ئەوە شەوێکیان لەگەڵ برادەرانە ڕۆشتم کە لە پێشێشیان بەرنامە نیشان دراوە سەر و پێیان خوارد. بێتۆ ناخۆش و بێبینەران ناخۆش زۆر سپاس. دوای ئەوە چووم بەیانیەکەی پاش هەشت کاتژمێر بە برسێتی فەحسێکی چەوریم کرد. ئەمە ئەنجامی فەحسی چەوریەکەمە. ئەگەر ئەزێت کێشی تەمەشایەکی بڕی چەوریەکانم بکەی پاش سەر و پێ خواردنەکە بزانە چەوریەکانم چۆنە. بەڵێ بێگومان ئەو شتێک کە باست کرد هەر کەسێک کە فەحسی چەوری ئەکا نابێ بچێ مەسەلەن هەفتەیەک هیچ هیچ نەخوات و خۆی تەواو بکا و ئینجا بچێ فەحسەکە بکا بۆی بزانێت چۆنە. وەکو ئەوەی تۆ باست کرد پێویستە ستایڵی خۆی چۆن بووە بەو شێوەیە و بچێ فەحسی تەنانەت بۆ فەحسی شەکرەش ئەم قسەیە ڕاستە. ڕاستە هەشت سەعات نابێ نان بخوا بەڵام پێویست ناکا خۆی بگرێتەوە لە زۆر شت. ئێستا من دوای سەروپێ خواردنەکە وەزعی چەورەکانم لە چیایە؟ ڕێژەی کۆلسترۆڵەکەت 148 و لە 2 ئەتوانین بڵێین ئاساییە کە ئەمە ئەمە کۆلسترۆڵی گشتیە بەڵێ. Triglyceride واتە چەوری سیانی ئەوەی چەوری جگەرەکەیە باڵێ ئەوەیە بەڵێ ئەوەی کە لەو کەسانی کە کێشیان زۆرە یا قەڵەون ئەم چەوریان بە شێوەیەکی سەرەکی بەرزە. 58 ئەمیش کە لە ڕادەی ئاساییە خۆی تا 150 ئاساییە. ئەمە من چەنێکە؟ تۆ 58. 58 زۆر باشە. شتێکی باشە. HDL کە چەوری بەسوودی پێڵین ئەوەی کەوتمان چەوریە گوێزێتەوە بۆ جگەر ئەمەیان 39 لە دانۆیە ئەمەیان ئەکرا تۆزە زیاتر بێ لە ئەوم کەمە. یعنی کەمێکی وانە ئەتوانین بڵێ لە بەشی خوارەوەی normal ای. باشە ئەمە ئەگەر زۆر بێ باشە بۆ من. ئەگەر زۆر بێ باشترە. باشە. لە بڵێن لە پیاوە لە چلەوە ئاساییە. بەڵێ. لە ژنا لە پەنجاوە ئاساییە. باشە. یعنی ئەوە ئەگۆڕێ. شتێکی ترمان هەیە ئەمە کە لێرا بۆ چەوری خراپەکە چی؟ LDL. بەڵێ ئەوەم باشە. LDL بۆت نەکراوە بەڵام ئەگەر لەم من ئەگەر حساب بکەین بە هاوکێشەیەک. باشە ئاو بە خێرایی لەوە چێ باش بێ؟ بە پێی ئەوەی کە ئەو سیانەت ئاساییە ئەوەشت ئاسایی دەرەچێت تقریبا لەوە ئەچێ لە 95 ئەوانە دەرچێت. زۆر باشە ئەویش هەر ئاساییە. ئاساییە. من لە پاشەوە بۆ ماوەی 10 ڕۆژ هەر بۆ ئاگاداری بینەران جارێکەوە ماشەڵا لە خۆم باشم. لە پاش دە ڕۆژ لەوە خۆم لە برنج و شەکر و ڕۆن گرتەوە. یەک شتم پێ بڵێ. تەبعەن من لە سەوزە و میوە دەستم دەپاراست. ئەو شتێک کە من کردم زۆر کەس کردوێتی. وابزانم خۆشت کردووتە دکتۆرە. پێشتر بەڵێ. پێشتر باشە. ئەو شتە لە ڕووی زانستیەوە بە یەک دێڕ وەڵام بەرەوە باشە یا خراپە؟ خۆت لە برنج نان شەکر. بە شێوەیەکی هیچ قەتعەن نەمخوارد. حەتا چەوری بە هەموو نەوعەکانیەوە. باش نییە. باش نیە. بەشێ یانی ئەگەر زانستی باسی کەین. باشە من لەگەڵ ئەوەشا وەرزشم کرد باشە لە ماوە دە ڕۆژە من بە هیوای ئەوەی کە توانی بێتم چەوری لەشم کەم کەمەوە بە سوپاسەوە دوێنێ لە نەخۆشخانەی شۆڕش بۆیان دووبارە کردمەوە ئەمە دوای دە ڕۆژە تا ئێستا من نازانم هیچ کەس چیە ئەگەر زەحمەت کێشی هەڵی پچڕیت و پێم بڵێ دوای دە ڕۆژ لە وەرزشێکی زۆر و لە نەخواردنی هیچ شتێک ڕێژەی چەوریەکانم چی لێ هاتووە؟ یا اللە. ڕێژەی کۆلسترۆڵەکەت کەمی کردووە بۆ بە 123 لە چەندێکەوە؟ پێشتر 148 بووە بۆ بە 123 بێگومان ئەوەش ئاساییە و ئەمەش ئاساییە بەڵام کە سەیری ئەەکەین کەمی کردووە کەمی کردووە بەڵێ triglyceride ەکەت لەو وەکو خۆیەتی یعنی چەوری جگەر وەکو خۆیەتی. 58 و لەدا حەوت بووە ئێستا 60 یعنی. زیایشی کردووە هێشتا. دوو ئەوە زۆر ناتوانین بە گرنگی دابنێین. فەرتەنێم بۆ کرد بۆی کە چەوری جگەر بسووتێنم. باشە. تۆ ڕێژەکەت ئاساییە لە هەردوو حاڵەتەکە. لەبەرەوە زۆر گرنگ نییە. بەڵێ. ئەوەی تریش هەر نەفسی شتە VLDL ت بۆ کراوە لەوە پێشوا 12 بۆ ئێستاش هەر دوانزەیە. ئەتوانی بەس HDL شیان بۆ کردویت 35 و لە دایە دوو. ئەوەی تریان چەند بوو؟ 39. 39. کەواتە چەوری باشیشم کەمی کردووە. تەماشا سەرنجڕاکێشانە بینەرانی بەڕێز ئەبێ ئەوە ئاگاتان لەوە بێت ئەو کاتەی کە دەتانەوێ چەوری لە لەشتانا کەم کەنەوە ئەوەتان بیر بێ کە لە هەمان کاتا چەوری باشیش کەمەکا و چەوری خراپیش کەمەکا کە ئێوە خۆتان پێویستان بە چەوری باش زۆر زۆرە کەواتە من وازم لەم تێستە کە کردم زەرەرم کردووە چونکە چەوری باشەکانم زۆر هاتووەتە خوارەوە زۆر باشە من پاش ئەوەش نانم خواردەوە بە دوو سەعات شتێکی چەورم خوارد یەک سەری ئەو کە بزانم لەگەڵ ئەوەی ترا گۆڕاوە لەگەڵ دە ڕۆژەکە هەڵبەتە ئەمە زۆر گرنگ نییە بەلای ئێمەوە بەڵام من حەزم کرد بزانم یەکسەری ئەگۆڕێ بە دوو سەعات نەتیجەکان. دوو سەعات لەمەیان. بەڵێ دوو سەعات لە دوای دە ڕۆژەکە با بڵێین. بەڵێ کۆلسترۆڵ کە دوای دە ڕۆژ لەو ڕێجیم و وەرزشێکە کردوتە 123 و لەدا سێ بووە ئێستا بووە بە 146 و لەدا نۆ ئەمە دوای دوو سەعات لە نان خواردن. بەڵێ. Triglyceride لەوێ 60 بووە لێرە بووە بە 42. VLDL لەوێ 12 بووە لێرە بووە بە 9. بەڕاستی ئەم ئەنجامی ئەم پشکنینە کە لە دوای دوو سەعات لە خواردن ئەیکەی بۆ چەوریەکان ئەتوانین بڵێین ناتوانین ئیعتیمادی بکەینە سەر لەوانەیە هەندێک جار هەڵە دەرچێ بۆ چونکە تۆ کە خواردنێک ئەخۆی تا ئەو خواردنە هەڵ ئەمژرێ و ئەچێتە ناو خوێنەوە و ئەچێت یەکەم جار ئەچێت بۆ جگەر و دوای جگەر کرداری خۆی لەسەر ئەکا و ئینجا یەتەوە ناو خوێن یانی ئێمە بە هاوڵاتیان ئەڵێن کە لە دوای نانخواردنەوە تکایە پشکنینی چەوری مەکەن. کەواتە دکتۆرە هێرۆ من لەو هەموو خۆ هیلاکردن و خۆ برسیکردن و شتەیە بە تایبەتی لە دوو فەحسی یەکەما با بڵین کە هەردووکیان بەسکی برسێتی بە هەر سەعات کە دوێکیان پێشەوەی کە دەست بکەم بە ڕێجیمەکە دوایشیان کە دە ڕۆژ پاش ڕێجیمەکە کردم کەواتە لە دەرەنجامی کۆتایی من وازم زەرەرم کرد وایە بەداخەوە کەواتە دکتۆرە خان زەحمەت پێشە ڕووبکەرە ئەو کامێرەی کە لە پشتی منەوە دانراوە و بۆ هاوڵاتیان باسی بکە چۆن بتوانن کارێک بکەن ڕێجیمێکی تەندروست بکەن بە شێوەیەک کە هەم سوودی هەبێ و هەم زیانی نەبێ بۆیان چونکە من خەڵکم دیوە کە بۆ نمونە ئێستا ڕژیم هەگوڵم لە لەشە بۆ بە یەک نواوەشکار خەڵکم دیوە کە ڤیتامینی کەم بۆ تۆ تووشی نەخۆشی ئەسقان بۆ هەمووانە لە پێناوی کەمکردنەوەی چەوری کەمکردنەوەی کێشە عەزەت کێشە ڕووبکەرە کامێرەکە بۆی کە بینەران تێبگەن کە ڕێجیمکردنی تەندروست چۆنە بەرنامەدانانی چۆنە و ڕێنمایەکانی ئێوە وەکو پزیشکێک کە کارەکەتان لەناو جگەرایە، ئەو شوێنەی کە لێپرسراوی کۆکردنەوەی چەوری و سووتاندنی چەوری لە کاتی پێویستە. بینەری ڕێنمایەکانی دکتۆرە هێرۆ بن بزانن چیتان پێ ئەڵێ. بە نیسبەت سووتانی چەوری لەشەوە، واتە بۆ ئەو کەسانەی کە ئەیانەوێت چەوری خوێن یاخود چەوری جگەریان کەم بێتەوە، گرنگترین شت ئەوەیە پێش ئەوەی دەست بکەن بەو پرۆسەیە سەردانی پزیشکێکی پسپۆڕ بکەن، بۆ ئەوەی ئەو ڕێنماییان بکا چۆن ئەو کارە ئەنجام بدەن. ئێمە دوو شێوازمان هەیە بۆ ئەو کارە، یەکەم بە کەمکردنەوەی ئەو خواردنانەی کە کالۆریەکی زۆریان تیایە، واتە کاربۆهیدرات و چەوری، ئەڵێین کەمکردنەوە نەک بە تەواوەتی دوورکەوتنەوە لێی، چونکە بە تەواوەتی دوورکەوتنەوەی هەندێک زیانی خراپی هەیە، لەوانەیە بێتە هۆی ئەوەی کە چەوریە بەسوودەکانی لەشیش کەم ببێتەوە لەگەڵیان. و هەروەها گرنگترین شت ئەوەیە وەرزشکردن. وەرزشکردن یەکێکە لە باشترین یاریدەدەر بۆ پرۆسەی سووتانی چەوری، لەبەر ئەوەی ئەو وزەی کە کۆکراوەتەوە لە ناو جگەرا، ئەو چەوری ترشە چەوری کە لە ناو جگەرایە وەکو وەکو سەرچاوەیەکی وزە بەکارهێنرێ لەلایەن ئەندامەکانی لەشەوە بە تایبەتی لەلایەن ماسولکەکانەوە کە بێتە هۆی ئەوەی کە ئەو چەوریە کەم ببێتەوە لە ناو جگەرا. و شتێکی تریش هەیە میوە و سەوزە ئەبێ گرنگیەکی زۆر زۆری پێ بدرێ لەبەر ئەوەی ڕێژەیەکی زۆر لە ڤیتامینەکانی تێدایە هەروەها کانزاکانی کە لە لەش پێویستێتی و بەکاری هێنێ بۆ زیندە چالاکیەکانی لەش. هەروەها ئەو خواردنانەی کە پێویستە بخورێت و سەرچاوەیەکی باشی چەوری تێدایە یەکێک لەوانە ماسیە کە پێویستە هەفتەی دوو جار بۆ سێ جار مرۆڤ بەکاری بێنێ. گۆشتی سوور لەو کەسانەی کە چەوری جگەریان هەیە یاخود چەوری خوێنیان هەیە زۆر لە هاوڵاتیان مەسەلەن ماوەیەکی زۆر زۆر چەند کەمی ئەکەنەوە وای لێ هیچ هیچ ناخۆن بەڵام ئەمە پرۆسەیەکی هەڵەیە چونکە ناتوانن لەسەر ئەو شێوازی ژیانە بەردەوام بن هەروەکو بیریشمان نەچێکە گۆشتی سوور هەندێ ڤیتامین B12 تایە هەندێک شتی تری تایە کە بۆ بۆ مەسەلی خوێن و ئەوانە گرنگە بۆ لەش. کەمکردنەوەی گۆشتی سوور. کە سەرچاوەیەکی چەوریە ئەتوانرێ مەسەلەن دوو هەفتە جارێک یاخود هەنێ جار هەفتەی جارێک ئەگەر بە کوڵاوی یاخود بە برژاوی بخورێ بەو شێوەیە زیانی نابێ. هەروەها بینەوە سەر باسی ئەوەی کە هەندێک کەس کە تەنها بە کەمکردنەوەی خواردن ئەیانەوێت کێشی خۆیان دابەزێنن لەوانەیە لە سەرەتایە ڕاستە سوودی لێ ببینن بەڵام ئەمە ناتوانن بەو شێوەیە بەردەوام بن واتە کەس ناتوانێت هەتا هەتایە هیچ کاربۆهیدرێت نەخوا هیچ چەوری نەخوا دوایی کە دەستی پێکردەوە هەروەکو سروشتی مرۆڤ وایە فترەیەک کە مەحروم بێ لە شتێک دوایی کە دەستی پێکردەوە لەوانەیە زۆر زۆر بە ئاسانتر بە ماوەیەکی کەمترا قەڵەو بێتەوە هەروەها یەک شتی ترمان بیر نەچێت لە کاتی کەمکردنەوەی خواردنە کە ئێمە ئەو سەرچاوە وزەکان وەکو کاربۆهیدرێت و چەوری کەمەکەینەوە ئەبێ ڕێژەیەکی باش ئاو بخورێتەوە چونکە ئەبێتە هۆی ئەوەی کە لەش وشک ببێتەوە ئەگەر ئەو کەسە بڕی ئاوی پێویست نەخوا یەک شتی تر هەیە دابەزانی کێش بە ماوەیەکی کەم بەڕاستی ئەمە شتێکی تەندروست نییە بە تایبەتی لەو کەسانەی کە چەوری جگەریان هەیە ئەبێ بەلایەنی کەمەوە لە هەفتەیەکا نیو بۆ یەک کیلۆ دابەزێنن ئەگەر لەوە زیاتر دابەزێنن لەوانەیە پێ کاریگەری نەرێنی هەبێ لەسەر جگەری هەروەها یەکێک لە ئاکامەکان کە لە لە کاتی دابەزانی کێش بە پەلە دروست ئەبێ بریتە لە دروستبوونی بەردی زراوە لەبەرەوە بێ ئەو کەسانە ئاگایان زۆر لەو بوارە بێت. بۆ دەرکەوتنی دەرئەنجامەکانی وەرزشکردن و کەمکردنەوەی خواردن لەسەر چەوری، پێویستمان بە نزیکەی سێ مانگ هەندێ جار لەوانەیە شەش مانگیش هەبێ بۆ ئەوەی ئاکامەکەی ببینین واتە ئەگەر وەکو ئەو نمونەی کە دکتۆر کردبووی ئەگەر لە ماوەی 10 ڕۆژە گۆڕانکاری بەسەرا نەهات ئەمە مانای ئەوە نییە ئیشەکەت بێسوود بووە پێویستە چاوەڕێ بکەی پێویستە تا سێ مانگ چاوەڕێ بکەیت و پاشان پشکنینەکە دووبارە بکەیتەوە. هەروەها وەرزشکردن ئەبێ بکرێ بە بەشێک لە ستایڵی ژیانی مرۆڤ. کەسی تەندروست کەسی لەشساغ پێویستە لە هەفتەیەکا 150 دەقیقە وەرزش بکە. بۆ ئەمە بۆ مانەوەی تەندروستیەکی باش هەرچەنە ئەگەر ئەو وەرزشە نەشبێتە هۆی ئەوەی کە کێشی دابەزێ ئەبێتە هۆی ئەوەی کە تەندروستیەکی باشی پێ ببەخشێ زیندە چالاکیەکانی لەشی بە باشی بەڕێوە بچێ هەروەها چۆن ئەڵێین مەزاجێکی باشتر ئەیا بە ئینسان هەموو ڕۆژێ بە چالاکیەکی ترەوە ئەڕوا بۆ سەر کارەکەی هەروەها وەک وتمان ئەبێتە هۆی ڕەو ئەوەی کە کێش دابەزێنێ بەڵام بە شێوەیەکی کەم و ئەگەر نەشبێ بە هۆی ئەوەی کە کێش دابەزێنێ ئەتوانرێت کێشی مرۆڤەکە لەو ئاستەی خۆیان ڕابگرێت و نەبێتە هۆی قەڵەوی و بە هێوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان. تەبعەن ئێستا پاش ئەوەی کە چاوپێکەوتنەکەمان ئەنجامدا لەگەڵ دکتۆرە هێرۆ ئیسماعیلی پسپۆری هەناو هەرس و جگەر خۆتان بە چای خۆتان بینیتان کە لە ماوەی ئەو 10 ڕۆژە تا دوو هەفتەی کە من خۆم خستە ژێرە و تێستە وەکو زۆرێک لێوەی کات کە نان و برنج و شەکر ناخوات ڕاستە بڕێک چوریم هاتبووە خوارەوە بەڵام بینیتان کە ئەوەی کە من زۆر زەرم تێتا کردووە بۆ کە چوریە باشەکانم زیاتر هاتۆتە خوارەوە کە وەک بۆمان باسکردن چوری باش و چوری خراپیشە لە لەشی مرۆڤدا جا لێرە مانێ سەرنجتان بۆ یەک دوو خاڵ ڕابکێشم یەکێکیانەوەیە کە من پێشەوەی دەستکەم بەو تێستە پرسم بە پزیشکی پسپۆری هەناوی کردووە تام شتانە هیچی لە خۆمەوە ناکەم و دەشم زانی کە لە ماوەی دوو هەفتەدا ئەنجام پیشان نادا بەڵام ئەمەم بۆیە کرد چونکە زۆر جا پزیشکەکان و کارمەندەکانی تاقیگە بۆمان باس دەکەن کە دەڵێن خەڵکێ دەڵێ با من چوار ڕۆژ هیچ نەخۆم پێنج ڕۆژ هیچ نەخۆم یان هەفتەیەک هیچ نەخۆم بزانم ڕێژەی چەوریەکانم ئەگۆڕێت یان کەم ئەکات پسپۆرانی هەناوی و توێژینە زانستەکان ئەومان پێ دەڵێن کە بۆ ئەوەی کە بتوانیت ڕێژەی چەوری لە لەشتا بە شێوەیەکی بەرچاو بێنیتە خوارەوە پێویستت بەلای کەمەوە ماوەی سێ مانگەیە ئەم سێ مانگەش پێویستت بە کۆنترۆڵی خواردن هەیە و لە هەمان کاتە پێویستت بە وەرزشکردن هەیە بەڵام بۆتان دووباراکەمەوە دەبێ ئەم کارانە هەمووی لەژێر چاودێری پزیشکی پسپۆری هەناویا بێ ناتوان خۆتان لە ماڵەوە بەبێ پرسی کەس خۆتان لە خواردن بگرنەوە شتێکی تر هەیە کە زۆر گرنگە ئەویش ئەوەیە کە خۆگرتنەوە لە خواردن بە تەنیا بەبێ وەرزشکردن زۆر جاوا لە دەکات کە مەزاجت تێک با بێتاقەت دەکا ئاسابت تێگەچێ ئەمە شتێکم بۆ خۆم بەسەرما هاتوو زۆر کەسیش کە ئەو کاری کردو گێڕاوێتەوە لە کاتێکا وەرزشکردن جەوت خۆشەکە مەزاج دەاتێ واتە من ئامۆژگاریتانەکەم کە ئێوە زیاتر لە ڕێگەی وەرزشکردنەوە ئەم کارە بکەن جا لێرە ئەمەوێ نهێنیکی خۆمتان بۆ باس بکەم. من یەکێک بووم لەوانی کە ساڵانێکی زۆر بەدەست کێشی زۆرەوە ئەمناڵان کێشم زیاد لە پێویست بوو و ڕۆژێکیشیان بە دیاریکراوی لە سی یانزەی 2014. پشکنینێکم بۆ چەوری خوێن کرد وەکو زۆر کەسێک کە ئەو کاتە دەرکەوت کە کۆلیسترۆڵ لە خوێنمە 170 بوو و triglyceride یان چەوری سیانەکەم 190 بوو. ئەمە لە 30 یانزەی 2014. لەو ڕۆژەوە دەستم کرد بە وەرزشکردن و کۆنترۆڵی خواردن، بێگومان لە ژێر چاودێر و پرسی پزیشکە. نزیکەی چوار مانگ پاش ئەوە لە دەی سێی 2015 کۆلیسترۆڵەکەم لە 170ەوە دابەزی بۆ 140 کە دووبارە تێستم کردەوە و چەوری سیانەکەم یان triglyceride ەکەم لە 190ەوە دابەزی بۆ 90، واتە 100 پلە هاتە خوارەوە لە ماوەی چوار مانگدا. پاش ئەوەش بە نزیکەی سێ مانگ و نیوی تر بە دیاریکراوی لە 29 شەشی 2015 دووبارە تێستم کردەوە. ئەو کاتە کۆلیسترۆڵەکەم تۆزێک بەرز بۆتەوە لە 140 بۆ 150، بەڵام چەوری سیانەکەم دووبارە دابەزیوە لە 90ەوە ئەم جارە بۆ بە 80، واتە لە 190ەوە بۆ 90 اینجا بۆ 80. و هەروەها لە پاشەوە لە بڵێن بۆم بەرنمەیە کە تێستم کردەوە ئەو ڕۆژەی پاش سەر و پێخواردنەکە کە تێستم کرد، ئەگەرچی شەوەکەی سەرپێکی چەورم خواردبوو، چەوری سیانیم بڵێن چەوری کۆلیسترۆڵەکەم 148 بووە و چەوری سیانەکەم 58.7 واتە 59 بووە. ببین بە بەردەوامی کە من چەوری سیانەکەم کە بۆ ئێوە زۆر گرنگە کەم باسکردنە لەسەر پاراستنی لەش و پاراستنی جگەر بەردەوام لە دابەزیندا بەهۆی وەرزشکردنەوە. بەڵام ئەوەشم بۆ دەرکەوت لە تێستەکانمدا کە من بە بەردەوامی چەوری باش لە لەشمدا کەمە. بەمەش دکتۆرە هێرۆ ئامۆژگاری کردم کە پێویستە ماسی زۆر بخۆم بۆ ئەوەی کە ئەو چەوریە باشانەشم بەرز بێتەوە. بۆتان دووبارە دەکەمەوە کە بە هیچ شێوەیەک بەبێ ئاگاداری پزیشک نەکەن خۆتان لە خواردن بگرنەوە، پێویستە بەردەوام ئەم کارانە لەژێر کۆنتترۆڵ و لەژێر ڕێنمایی و ئامۆژگاریەکانی پزیشکا بێت. من پاش چاوپێکەوتنەکەی دکتۆرە هێرۆ و ئەو بەشانی تر کە کردم بەردەوام بە قادرمە وەرە سەرەوە بە قادرمە بڕۆ خوارەوە، ئێستا نزیکەی 5000 پێ ڕۆشتوم، واتە لە سایە پەنجام تەواو کردووە و هێشتا بەردەوامیشم لە تۆمارکردنی مەڵقەی لەش ساغی. ئێستا لە تۆمارکردنی بەشەکان تەواو بووین و کە من هاتمەوە داوام لە هاوڕێکانم کرد کە لای تەلەڤزیۆن دام نەگرن بەڵکو لە نزیکی تەلەڤزیۆن، ئەمەش بۆ هەموو کارێکی هاتوچۆکردن بە ئوتومبیل بە تایبەتی ئوتومبیلی تایبەتەکان کارێکی زۆر زۆر گرنگە. ئەگەر ئوتومبیلەکەی خۆتان نەبێ کەمێک داواتان دەکەن کە لە دووری ماڵ ڕایگرن، بە تایبەتی ئەو کاتانی کە بە تەکسی یان بە پاس دێن وەڕۆن، بۆ ئەوەی کە ئەو ماوەیەش کە ماوە هەتا ماڵەوە بە پێ بڕۆن، کە من ئەو ماوە هەتاوەکو تەلەڤزیۆن ماوە. لێرە دەمەوێت سەرنجتان بۆ خەڵک ڕابکێشم، ئەویش باشیەکانی چەوریە لە یارمەتیدان لە دابەزاندنی کێشە، یان نەک لە دابەزاندنی کێشە، لە کەمی کێشدا. هەر گرامێک لە چەوری 9 کیلۆ کالۆری لە وزە هەڵدەگرێت یان خەزن دەکات، بەرامبەر بۆ هەر گرامێک لە پرۆتین 4 کیلۆ کالۆری خەزن دەکات، واتە نزیکەی دوو ئەوەندەی ئەو خەزن دەکات. لەبەرئەوە گەر بێتو ئێمە حساباتێک بکەین، ئەگەر کەسێک کێشی 70 کیلۆگرام بێ، ئەگەر بێتو هەموو بڕی چەوریەکە لە لەشی دەربێنین، تەنها پرۆتین لە لەشیدا بێڵین و لەگەڵ گلایکۆجیندا، پێویستی بە نزیکەی 90 کیلۆگرام لە کێش دەبێت، کە ئەمە کێشەکەی زیاد دەکات. بە مانایەکی تر چەوری بۆ ڕادەیە خراپ نییە کە خەڵک تەسەوری کردووە. وەک دکتۆر هێرۆ بێ باس کردن چەوری لە مێشکە، چەوری لە چاوە، چەوری لە دانیشتنە ڕۆڵێکی گرنگ دەبینێت، جگە لەوەش لە هەموو زیندە چالاکیەکانی لەشدا چەوری ڕۆڵێکی گرنگی هەیە. لەبەرئەوە کرداری کەمکردنەوەی چەوری ئەگەر بە زانستیانە و بە وردی نەکرێت ژێر چاودێری پزیشکە، لە هەمان کاتا چەوری باش کەمەکاتەوە و لە هەمان کاتیشا چەوری خراپ. من ئێستا هێدی هێدی وا دەگەمەوە بەردەم تەلەفزیۆن. وا هێدی هێدی گەشتمەوە بەردەم کەناڵی NRT دوو، دەچمەوە لەگەڵ مۆنتێرەکەمدا بەرنامەکە تەواو دەکەم. بینەرمان بن. بەڵکو لە نزیکی تەلەفزیۆن، ئەمەش بۆ هەموو کارێکی هاتوچۆکردن بە ئوتومبیل. زۆر باشە ئەمە ئاخیری بەرنامەکە بێ وانیە؟ بەتایبەتی ئوتومبیلی تایبەتەکان کارێکی زۆر زۆر گرنگە ئەگەر ئوتومبیلەکەی خۆتان نەبێ. گرافەکانیش نانەوە نیە؟ کە لە دووری ماڵ ڕایگرن، بەتایبەتی ئەو کەسانەی کە بە تەکسی یان بە پاس دێن بەڕۆن. چۆن ڕایگرین؟ ئێستە پاش ئەو هەموو کارکردن و ماندووبوونە بە یارمەتی هاوڕێیانی وێنەگر کە بەڕاستی لەم ئەڵقەی بەرنامەی لەشساغییا زۆرم ماندوو کردن، بۆی پێتان بڵێم کە ئەم ئەڵقەی بەرنامەی لەشساغی کە بە دوو بەش دابەزی زیاتر لە مانگێک ئێمە خەریکی کاری تۆمارکردنین کە هەندێک لە هاوڕێیانی وێنەگرم بە ناچاری لە کاتژمێر دووی بەیانی هێناوەتە دەرەوە کە بە دیاریکراوی لەگەڵ کاک ڕاستی و لەگەڵ کاک پاڤێڵی کارمەندی ڕووناکی و لەگەڵ کاک شڤانی هاوکار و شۆفێرمانە لەوێوە هەتاوەکو هەندێک جار لە پشتی. ئوتومبیلدا کە کاک ڕزگار و کاک ساسارم عەزێتدا لەوێدا کاریان لەگەڵە کردین و هەمیشە لە بەرنامەکانی منە ئەو هاوڕێیانەم زۆر زۆر هیلاکترە بن لە من. بەڵام ئەو کەسەش کە لە پشت ئەو هەموو ڕێکلامە جوانە و لە پشت ئەو هەموو کارە گرافیکە و لە پشت ئەو هەموو خوڵقاندن و ئافراندنی جوانی لە بەرنامەکەیە کاک نەجمەدینی مۆنتێرمە کە بەڕاستی هەندێک جار هەتا کاتژمێر یانزە و نیو و دوانزەی شەو ئەو فەقیرەم هێشتۆتەوە لێرە بۆی کە مۆنتاژی بەرنامەکە تەواو بکەین. جگە لەم ژوورە، جگە لە کاک نەجمەدین، ئەمە شوێنەکەی کاک بڕیارە کە ئێستا هێشتا نەهاتووە بۆ کار. کاک بڕیار ئەو هاوڕێیە کە هەشت مانگی یەکەم مۆنتێری بەرنامەکەی ئێوە بووە، مۆنتێری بەرنامەی لەشساغی بووە و ئەو سەرەتا منی ئاشنا کرد بە capture و بە convert و بە پەخش و بەو شتانە کە لێرەوە دەستخۆشکەری و ماندوونەبوونیش پێشکەشی کاک بڕیارەکەم. ئێستا کە دەگەینە کۆتایی بەرنامەکە، دەمەوێت سەرنجتان بۆ چەند خاڵێک ڕابکێشم کە کۆکراوەی تەواوی بەرنامەکەیە. یەکەم، دابەزاندنی کێش تەنها دابەزاندنی کێش و سوتاندنی چەوری تەنها بە خۆگرتنەوە لە خواردن کارێکی باش نییە و بەڵکو دەبێت وەرزشی لەگەڵ بکرێت. دوو، ئەم کارە کە دەکەن پێویستە لە ژێر چاودێری و ڕێنمایی پزیشکی پسپۆری هەناویا بێ. سێ، وا باشترە کە ئەلکهول نەخورێتەوە، بەڵام ئەگەر ئەخورێتەوە لە هەفتەیەکدا لە سێ شەو زیاتر نەبێت و و هەروەها ئەو ژمارانی کە بۆمان ئەژمار کردن چۆن چۆنیە و چۆن دەکرێت ئەوانەش لەگەڵیدا پێویستە حساباتی بۆ بکرێت بۆی کە بزان زیادەڕەوی نەکەن لە خواردنەوەی کحولدا. هەڵبەتە ئێمە هانی کەس ناین کە بخواتەوە و بە کەسیش ناڵێین مەخۆرەوە شتێکە پەیوەندی بە ئازادی مرۆڤ خۆیەوە هەیە. ڕاستی گیان وەرە وەرە تەنیشتم. سڵاو کاک ڕاستی ئەمەش کاک ڕاستیە کە ئەمیش و کاک شوانیش لە وێنەگرانی بەرنامەی لەشساغی بم من ئێستا لەگەڵ کاک ڕاستی و کاک نەجمەدین بەرنامەکە کۆتایی پێهێنم و سەرنجتان بۆ ڕادەکێشم کە ئەڵقەی داهاتووی بەرنامەی لەشساغی تایبەتە بەوەی کە بۆچی فەحس لە مختبەرێکەوە بۆ دانێکتر فەرقی هەیە ئایا و فەحسانی کە من کردم لە نەخۆشخانەی شۆڕش تا چەند ڕاستە و جیاوازی ئەوە چییە لەگەڵ شوێنەکانی ترا. هیوادارم هیچ بەڕێزێک لێوە چەوری جگەر و چەوری لەشی بەرز نەبێت و تەندروست و خۆش بژین. بەیەکەوە خواحافیزیتان لێ دەکەین و شەو شەوگەرتان شاد. خواتان لەگەڵ. اللە ساغ بیت.